ئاسانکاری نییە. ئەڕۆی بۆ هەرچی بە جوانی نایەتە دەسو. هەرچی بەیانی لە خەو هەڵەسی فکرت تەواو تێکەڵ پێکەڵکردوتە بانیەکە. نازانی بەلای ڕاستا بڕۆی یا بەلای چەپا بڕۆی. وێڵ بووی لەم دنیاە چی ئەەکەی داوای چی ئەەکەی نازانی. معلوم نییە ئیسی مە ڕۆژمان لێ هاتووە تۆ من قسەیەکە تێرم بۆ حەدەسی خۆمان. ئەڵێم توخوا بەیانی بەیانی بە لە نوێژی بەیانی گشتان هەڵسن بۆ بۆ بەس بۆ بەیانی هەمووتان هەڵسن. ئەگەر هیچ هەڵناسی بەس بەیانی هەڵسن، یەک چارەك بە لە نوێژ بەیانی هەڵسە براکەی من بەیان. ئەگە سارەت هەیە بڕۆ سەید جادەی قەورسان کە ئی کفری دوای بێرۆ سەید جادەی مزگەوتەکانش بکە. عادەی کەم و بەیانی هەڵسن یەک چارەك پێش نوێژ بەیانی. بڕۆن بۆ ئەو جادەی کە ڕوا بۆ گۆڕستان. بێنەوە بۆ ئەو جادانەیشی کە تێ بۆ مزگەوتەکان. بزانن لە یەک ئەکەن یا لە یەک ناکەن. ئەگەر لە یەکیان نەکرد بێژن مامۆسا گلەییمان لێتە. هەموو هەفتەکەی تر دەست بەرزۆکەن بڵێ گلەییمان لێت. بەس ئەگەر لە یەکیان کرد هەمووتان دوعای خێر بکەن. وەڵاهی من خۆم ڕەت بووم. قەسەم بە گەورەی خوا جادەی مزگەوتەکان و جادەی گۆڕستانەکەی کفری لە یەکەکە. بەس ئەوان مردوون جادەی مزگەوتەکانی زندووەکانن. یعنی چی؟ یعنی خەڵک بۆ گۆڕستان چەندێک کپ و بێدەنگە کەس ناڕوا ئەترسێ بۆ مزگەوتش ئەوها کپ و بێدەنگ بووە. وەڵاهی جادەکە لە دوای بانگا دانە دانە لەسەر کۆڵانەکان و نەفەر دەرەچێ بۆ نوێژی بەیانی ئەڕوا. وانییە براکان ئەوانەی دێن دانە دانە توخوا جادەی مزگەوتەکان و جادەی گۆڕستان چی فەرقی هەیە؟ نەمان کوشتووە، دامان نەرزانووە، واتە ئینسانێ لە خوا دوور بێ چی پێکە خوا ینزەع منه التەیسیر. ئاسانکارەکانت لێسێنێ خوای گەورە. شتەکانت بۆ ئاسان ناکا، یعنی خۆشەویستەکەی من. ئەگەر هەڵناسی بۆ نوێژی بەیانی واتە خوا نایەوێ جەل لە جەلال و چاوی پێت بکەوێ لە ناو مزگەوتە. ئەوەنە خراپی. وەڵاهی وەڵاهی خراپی ئەوە. وەڵاهی هەر خوشکێ لە ماڵە هەڵناسێ بچێتە سەر بەرماڵ لە نوێژی بەیانی. قەسەم بە گەورەی خوا خوا حەز ناکە بە لیقاکەی. ئەگەر حەزی بکردایە مەشیئەتی بکردایە هەڵێ ئێسانەی خستە سەر بەرماڵت. وەوانەی شیوای هێنێ بۆ مزگەوت با بزانێ خوا خۆشیانی گەرەک بۆیە لە ناو جەرگەی گەرمای ناوجێ دەرتی کرد هاورتێ ناو مزگەوت. و با بزان نیعمەتە. ئەوە دووەم نقمەتە کە کاتێ ئینسان لە خوا دوور ئەبێ خوا چی پێکا. سێم نقمەت کە لێی ئەسێنێ ینزەع منه السەکینە. سەکینە دەزان چێ؟ توخوا لە خۆتانە پرسن کێمان لە خەوا ئیستراحەتە. وەڵاهی لەم مەجلیسەوە چێ دە کەس دەست بەرزۆ بکە. گشتی لە بانجێ پەلە پلکێمانە حەتا ئەخەوین نازانین چی بکە. كاتك شخوين الله ناو من ميرن باوك اجل حتى ايوارا بخوين. والله ايما مجموعه ابراهيم لم كفري خويان باسان كبهم وتيان ما مصا تا شش بياني من اخوتينا لا شش اخوين نيزق مغربي بلاصي. والله اما باسي كفري